خالیدی چیچۆران، کاکە ڕەوفی خۆشەویست بۆ ئەوەی لە مەراسمەدا بەشداری کردووە، بۆ خۆمان و کۆڕەکەمان بە تایبەتە بۆ کەڵە هونەرمەندەکەی بۆکان، بۆ کەڵە هونەرمەندەکەی بۆکان مامۆستا لوقمانی ئازیزی بە ناوی کاکە لوقمان، لوقمانی حاجی مەجی، بۆ ڕەوف، مامێ بۆ کاکە ڕەوف ێنجیلە، مامێ جونۆ، بۆ مامێ بەختیار حەمیدە، بۆ عەبدوڵای باشان، ئاوەتان لێرە ڕایگرە کورە. بۆ کەیوانی ژیان، بۆ کاک کەیوانی باجەناخ، کاکە کامرانی باجەناخ، بۆ بەختیاری سوزەیی. دەی ئێستا. لوقمانی حاجی مەجی بۆ ئاکام و ئایلان و ئاریان و ئایناس. بازە بۆ ئاکام و ئاریان و ئایناس. مامە بڕۆ. ئای بەلار بەلار بەلارە باب وەرە ماڵە. ئیسکۆ مامە هێڵوە شێیە. شێیە. کاکە ڕەوفە ڕەوف. بۆ کاکە هەژاری، کاکە ئەیوبی برای، بۆ کاک خالیدی چیشۆران، بۆ کاکە تایری بریزار، بۆ کاکە ئەرسەلانی کانیبەڕ، کاکە لوقمانی حاجی مەجید، بازە بۆ کاکە لوقمانی حاجی مەجید بەناوی برای بەڕێز حەسەن شەباب، مامە حەسەن شەباب، بۆ شاوشین، بۆ تایر شاوشین، بۆ سوارچاو، بۆ کاکە یەحیای پیاوێن، بۆ حامیدی ئۆفتادە. ئای دەمت چەند خۆشە کوشە بازاری پیرۆ ناشمیرە باری. برای سەتە خۆشە سەتە خۆشە بازاری پیرۆ ناشمیرە شانس دڵواری. ئاوێ برای بەلار بەلار بەلارە بۆ سەری دابن وەرە ماڵە. بەناوی کاکە لوقمان، لوقمانی حاجی مەجی، کاکە لوقمانی حاجی مەجی، ئەو شەمەشە بۆ کاکە ڕەوف، بۆ ڕەوف گەنجینەیی، بۆ ڕەوف هەنجینەیی، وێستپەسوور، بۆ وێستپەسوور، لوقمانی حاجی مەجی، بۆ لەتیفی ئارایشگا، بۆ بەهادینی ئارایشگا، هەزار جار بۆ کاکە بەهادینی ئارایشگا، بۆ ئاکام و ئاریان و ئایناس، ئاکام و ئاریان و ئایناس، سەرکەوتوو بێ. ئای ڕەسا خیابان ڕەسا خیابان کوشە سەیەکان یاخوا یاخوا زوو بێنۆ مەدرەسەیەکە. دای ئەرەوەی بەلار ڕوو بەلارە سەری باب وەرە ماڵە. بەناوی کاکە سەرمانەیی، ئەسحەد مانایی، بۆ حامیدە سوور، بۆ یەکەمین بنگاداری بانە، بۆ کوردستان، بۆ ئاکۆی ژیان، بۆ کەماڵی حاجی، بۆ ئارام هەنجینەیی، بۆ ئەیوب جان، بۆ هەژار، بەناوی کاکە بەختیاری سیوەج، بۆ لوقمانی حاجی مەجی، بۆ ڕێبواری برای، بۆ کەریمی دەی سەفار، سەفار. بۆ لوقمانی شوبرای، بۆ پێشەوای ژیان، پێشەوای کوڕی، بۆ ئاشتیخان میرچی، بازم بۆ سەرەکەوە لەپەڕێ، بۆ هەموو پێخەکانی ماڵیەوە، شەندە تامابێ بۆ بڵ لوقمانی بڵ حاجی مەجی. بگیری شەندە تامابێ بڵ بڵ بگیری بەناڵم بڕیوە بۆ عەرشی ئازیم بەناڵم بڕیوە بۆ عەرشی ئازیم وەرە خاندانەدا بەنە خاندی زۆر جوان بەنە دوم بە لێوان بەنە کوڕ دوم بە بێگا کامران جەژواری هێدا لەگەڵ بەهارە کامران ئەیدا لەگەڵ بەهارە. بەناوی مامە مامە کاکە ئازادەوە، بەناوی کاکە ئازاد، هێزپەسوور، بۆ ئەنوەری شناشکار، هێمن و هەژاری وەستا ئەڵڵا. بۆ سامانجان، بۆ حەمە هەنار، بۆ سەردار، بۆ ئەوەی بڕەسەنیە، بۆ پاساڵبەستی خش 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 نەرمە، پاساڵبەستی خش خش نەرمە بە دەنگی مامۆستا لوقمانی عەزیزی، بۆ سانوەر، بۆ وێستەسوور، بۆ وێستەسوور دەڵێ شێبی بکە وێستەسوور، بازە بۆ وێستەسوور، بۆ وێستەسوور، بۆ ئەیوبی وەساڵە، بۆ هەژاری وەساڵە، بۆ سامانجان، بۆ ئیدریسی بڕەسەن، بۆ ئەوەی بڕەسەنیە، بازە بۆ چی بڕەسەنیە، بۆ بۆ ناژینی شەمامی، بازە بۆ ناژین جان، بۆ هەرچی شەمامیە، بۆ هەرچی شەمامیە، پاساڵبەستی خش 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 نەرمە. بەرەکەستی ئەو ساڵم تۆتەنە هەموو باران لێداوە، ئەو ساڵم تۆتەنە هەموو باران لێداوە، تەنیا کەژاڵ یارم بوو ئەویش بەشوو دراوە، تەمەنا دەکەم لەخوا دێردی نەبێ بەزاوە، مەنا دەکەم لەخوا دێردی نەبێ. خشەی دێ برا خشەی دێ، خشەی دێ برا خشەی دێ، تەنگی تاوانەکەی دێ، تەنگی تاوانەکەی. خش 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 نەرمە، چۆن ئاتی تۆ بەو گەرمە، خزای بەبانە و سەرما. ئۆ بەگشتی دەماڵ کۆڵای پڕشتی، بێگەردی بێگەردی، دەموو ددانی وەردی، شێر دەموو ددانی وەردی. بەناوی کاکە سالاری کانیبەری ئیستۆ مامە، بەناوی کاکە سالار بۆ هەرچی بنگادارە، بەناوی کاکە سالار بەخێراتن دەڵێن بە تەک تەکی میوانەکان، بۆ لە بەڕاستمەدا بەشداری کردووە، بۆ هەرچی زامەکێشی بەڕاستمەدا، بۆ حامیدە سوور، بۆ ئارامیە ژەنە، بۆ ورد و درشتیە بەڕاستمە، دەڵێ بۆ ئەوەی بیناسم و نەیناسم، بۆ یەحیا پیاوێنی، بۆ هەزە شەمە، بۆ تاقانە براکەی سەلام عەلەیکە سەلام، بۆ مامۆستا لوقمانی عەزیزی. مەمنون. کاڵە هونەرمەندەکەی بۆکان. مەمنونم. بۆ مامۆستا لوقمانی عەزیزی. کاکە مەمنونم. گەورەی خۆی بەشە دەرێ، بەسپاسگوزاری ئەو خەڵکە. شەی منە خەڵکی بارە. تاقانە براکەی کاکە سەلام، بۆ هەزە شەمە، بۆ لە مەراسمەدا بەشداری کردووە، بۆ ورد و درشتیە مەراسمە، دەڵێ بۆ ئەوەی بیناسم و نەیناسم، بۆ کەماڵی کانی بەردی، بۆ جەماعەت، بۆ سەلامی برای. کوڕە مامە مامینێ، نازدارەی نازەنینێ، دەبەم بە شەتری سەری، ڕێگەی مەردەشینێ، گەلە دوورە دەبۆڵم، بەقاقای پێکەنینێ، گەلە دوورە دەبۆڵم، بەقاقای پێکەنینێ. شەیدێ برەخە شەیدێ، شەیدێ برەخە شەیدێ، دەنگی پاوانەکەی دێ، دەنگی پاوانەکەی دێ. خش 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 نەرمە، چۆن هاتی تۆ خەسەوە بە. جرجان کراز ڕەش، وەی نەزارێ باوان، جرجان کراز ڕەش، وە نەزارێ باوان، وەی لە خوام داوایە، وا دووربی لە شاوان، منە لە خوام داوایە، وا دووربی لە شاوان. ئیستو کاکە یەحیا پیاوێ ئەو شەمەشە، بۆ حامیدی وەسادە، حەسەن شەمام، بۆ سالاری کانی بەردە، بۆ سەلامی کانی بەرد، بۆ ئارامیە ژیلا، کاکەریمی. بۆ شۆڕشیان، بۆ هەرچی میوانە، بۆ مامۆستا لوقمانی عەزیز کە هونەرمەندی مەمنونم، گەلە سپاسگوزارم. شای منە جان کانیبانە. بۆ هەرچی لێرەیە، بۆ هەرچی میوانە، بۆ ئەوەی هەڵەپەڕێ، بۆ حەسەن شەمام، بۆ مەهدی ئاڵۆتی، بەناوی کاکە ئازاری بڕەسەنی، بۆ هەژاری وەساڵە. بەناوی دەڵێ کاکە هەژار ئەگەر پوڵی پێ نییە پوڵی دەمێ، دەڵێ شاباش بکە. بۆ مەلاڵا کامەرانی عومەرە شێر، وای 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 وای، بۆ کامەران دەڵێ باوکی چاوی چا نەبووتەوە. لە منەوە چەتراوە بۆ نەداوە. سالار ژیان، بۆ هەرچی بڕەسەنیە، بازە بۆ هەرچی بڕەسەنیە، بۆ هەرچی بڕەسەنیە. بەناوی برای عەزیز و خۆشەویستی بێن کاک کەریم کۆخانی، بۆ بەختیار شمشەیی، لوقمان شمشەیی، حامیدە سوور، ئەوەشمان دەمەڕە بەڕەبەران گروپی موسیقا شادان کە بەڕاستی دڵە شادان. یا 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 وە قورئانە بێنە، وە بیخەدا بێنە، وە قورئانە بێنە، وە بیخەدا بێنە، وەی بەغەیر شەوکاڵ من کەسمان لاوێنێ، وەی بەغەیر شەوکاڵ. جار کراز ڕەش، ئای نازارەی باوان، جار جار کراز ڕەش، وە نازارەی باوان، برا لە خوا تەڵابە، وا دووربی چاوە، وەرە لە خوام تەڵەبا مامێ.